پارتی ویکیتی وەک دوانەیەکی کی لێکدان براو لە بەڕێوەبردنی حکومی هەرێمی کوردستان لە ماوەی 32 ساڵی رابردوو کاریان کردووە و بوونەتەوە کاری ناڕەحەتی بۆ دین و ژینی خەڵکی هەرێم و بە کوژدانی چەندین ڕۆڵی ئەم خاکە بە ناحەق. ئەمە سەرەڕای دروستکردنی چەندین قەیرانی دروستکراو لە ماوەی چەندین ساڵی حکومیاندا و دەستبردن بۆ بڕینی قوتی هاوڵاتیان و موچەخۆران بە ناوی پاشەکەوت و لێبڕین و ئاو دیوکردنی نەوتی هەرێم لە ڕێی بە قاچاق بردن و زیادکردنی گومرک و باج و ڕسوومات و سەرانە جگە لە قەیرانی ئاو و کارەبا و بەنزین و ڕێگەوبان کە چەندین ساڵە بەردەوامی هەیە. ئێمە هەوڵەکانمان چڕ کردۆتەوە بۆ ئەوەی بابەتی کارەبا بە شێوەیەکی بنەڕەتی چارەسەر بکرێ و کارەبای 24 کات ژمێری بۆ هەموو کوردستان دابی بکەین. لە ئێستاشدا و لە سات و وەختی بانگەشەی هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستاندا ئەو دوێزەی دەسەڵات بە شێوەیە کەوتوونەتە بانگەشە و بەڵێندان بۆ ئەنجامدانی پرۆژەی زەبەلاح و خۆشکردنی ژیانی دانیشتوانی هەرێمی کوردستان و چاکسازی لە سەرجەمکردەکانی وەکو پەروەردە و تەندروستی و ئابووری واکە ئەوەی لایەنەکانی ئۆپۆزسیۆن و هاوڵاتیان چەندین ساڵە حکمی ئەم هەرێمەیان کردبێت و ئەوان هیچ شوانە و دەسەڵاتێکیان نەبوو بێت و تەنها ڕۆڵی تەماشاکاریان هەبوو بێت. هاوڵاتیانی هەرێم پێیان وایە هیچ کام لە لێدوانەکانی بەرپرسانی حیزبەکانی دەسەڵات ڕاست نین جگە لەو لێدوانانەی کە باس لە دزی و گەندەڵیەکانی یەکدی دەکەن کە بە شێوەیەک باسی دەکەن وەکەوەی بڕیارەکانی حکوومەت تەنها لە دەستی لایەکیاندا بوو بێت. کێ ڕازیە بەم دۆخەی هەرێمی کوردستان؟ کەس ڕازی نییە. ئەوەی ڕازیە بە بەهەدەردانی داهاتی هەرێم ئەوەش لە کاتێکدایە هەردوو لابەیەکەوە ستەمیان لە خەڵکی کردووە و لە گەندەڵیەکانیاندا هاوبەش بوون و ئاگاداری یەک بە یەکی کار و پێشینەی یەکدین و ئاشکراکردنی لە کاتی بانگەشەی هەڵبژاردندا و بەڵێندان بۆ چارەسەرکردنی تەنها و تەنها بۆ خۆڵکردنە چاوی خەڵکیە و دوای هەڵبژاردن ئەگەر دەسەڵاتیان بکەوێتە دەست لەسەر هەمان ڕێچکەی پێشوویان دەڕۆنەوە کە لە ماوەی 33 ساڵی حکومیاندا پەیڕەویان کردووە. بە ڕێزانن دامانی پەرلەمان، ئێمە ئەمڕۆ بۆ بابەتێکی تر دانیشتووین. زۆر دووبارەکردنەوەی ئەو قسەیەی کە لە کاتی هەڵمەتەکانی هەڵبژاردنە کراوە تەنها بۆ دروستکردنی درزە لە نێوان فراکسیۆنەکانی یەکێتی و پارتی و سەرۆکی پەرلەمان و جێگری سەرۆکی پەرلەمان کە ئێوە ناتوانن ئێمە ڕاکێشتنە ناوە. هەر قسەیەکمان کردبێ، هەر قسەیەکمان لە ڕابردووا کردبێ پەیوەندی بە هەڵمەتەکانی هەڵبژاردنەوە هەبووە. و بەڕێزان پەیوەندی بە هەڵمەتەکانی هەڵبژاردنەوە هەبووە و ئێمە هەر تێبینیەکمان هەبێ لەسەر یەکتری بە یەکتریمان وتووە. یەک لحظە فەرمون دانیشن، فەرمون دانیشن، فەرمون دانیشن، فەرمون دانیشن. بۆیە پێویستە لە سەردەنگدەرانی هەرێمی کوردستان ئەوانەی تاوەکوی ئێستا ویژدانیان بەو دەسەڵاتە شکست خواردووەی هەرێم نەفرۆشتووە بە گوڕووتینەوە بەشداری پرۆسەی دەنگدان بکەن و دەنگ بەو هێزولایانانە بدەن کە لە خواترسن و لە خەمی دین و ژینی خەڵکیدان و بە ئەمانەتەوە کارەکانیان بە ئەنجام دەگەێن و دەیانەوێت کۆتایی بەو دەسەڵاتە ستەمکارە بێنرێت کە چەندین ساڵە دانیشتوانی هەرێم بەدەستیەوە گیرۆدەبوون.